سڵاوتان لێبێت. دیارە ئێمە پێش 2 ساڵ دوو پرۆژە یاسامان، یانی سەردانی پەرلەمانی کوردستانمان کرد و پرۆژە یاسامان پێشکەش بە هەموو فراکسیۆنەکانی پەرلەمانی کوردستان کرد. یەک لەو پرۆژە یاسایانە پارێزگاری کردن بوو لە مافی ئاژەڵانی بێپەناگە، بە تایبەت سەگ و گوێدرێژ و پشیلە، و هەروەها پرۆژە یاسایەکی تریشیان بریتی بوو لە پارکی نیشتیمانی دەستکرد، چونکە ساڵانە لە کوردستانا هەڵمەتی جۆراوجۆر بۆ چاندنی نەمام بەڕێوە ئەچوو، بەڵام بەشێکی زۆر لەو هەڵمەتانە با بڵێین سەرکەوتوو نابوون یاخود بەهەدەردانی نەمامی تیا بوو و ئێمە ئەو دوو پڕۆژەیەمان نووسی و پێشکەشمان کرد. دیارە لەلایەن ئەو پەڕلەمانتارانەی کە لە پەڕلەمانی کوردستانی ئەو کاتە بوون، هەموویان بەڵێنیان دا کە پاڵپشتی لەو پڕۆژانە بکەن، بەڵام تەنها فراکسیۆنی یەکگرتوو بوو و زائیدەن لەگەڵ کۆمەڵێک ئەندام پەڕلەمانی فراکسیۆنەکانی تر کە پاڵپشتیان کرد و ئیمزای پێویستی بۆ کۆ کرایەوە لە پەڕلەمانی کوردستانا، کە ئێمە هیواخوازین ئەو پڕۆژانە بخرێتە بەرنامەی کاری پەڕلەمانەوە و ببێ بە یاسا لە کوردستانا. و جیا لەمە لە ئەمڕۆ وەکو ڕێکخراوی سروشتی کوردستان ئێمە سەردانی نووسینگەی پەڕلەمانی سلێمانیمان کرد و لێرە دوو پڕۆژەیاسامان پێشکەش کرد. یەک لەو پڕۆژەیاسایانە پڕۆژەیاسای سنووردارکردنی و سنووردارکردنی بەرهەمێنان و هاوردەکردنی کەرەستە پلاستیکەکانە لە باشووری کوردستانە. دیارە ڕۆژانە 7000 تەن پاشماوە فڕێدرێتە ناو ژینگەوە کە 35%ی ئەو پاشەڕۆیانەی کە فڕێدرێتە ناو ژینگەوە پاشەڕۆی پلاستیکین. بۆیە ئێمە وەکو ڕێکخراوەکەمان بە پێویستمان زانی کە پڕۆژەیەکی تایبەت یان یاسایەکی تایبەت هەبێ بۆ سنووردارکردنی ئەمە، کە ناوەڕۆکی پڕۆژەکەش بریتییە لەم خاڵانەی کە لە خوارەوە هەیە، بۆیە من بەشێکی ئەخەینە ڕوو. ئامانجمان لەم پڕۆژەیە سنووردارکردنی بەکارهێنانی کەرەستە پلاستیکیەکانە و هەروەها پاراستنی ژینگەیە لە پیسبوون بە کەرەستە پلاستیکیەکان و پاراستنی ژیان و تەندروستی مرۆڤ و زیندەوەرانە لە زیانەکانی بەکارهێنانی کەرەستە پلاستیکیەکان. و جیا لەوە لەناو ئەم پڕۆژە ئەوە هاتووە کە وەزارەت هەڵئەسێ بە دانانی باج لەسەر هاوردەکردنی کەرەستە پلاستیکەکان بۆ ناوخۆی هەرێمی کوردستان بە ڕێژەی 100%. و لە خاڵێکی ترا هاتووە کە وەزارەت هەڵئەستێ بە دانانی باج لەسەر کارگە ناوخۆیەکانی بەرهەمێنانی کەرەستە پلاستیکەکان بە ڕێژەی 75%. و جیا لەوە قەدەغەی بەکارهێنانی هەموو جۆرەکانی کیسەی نایلۆن ئەکرێت لە سەمونخانەکان و نانەواخانەکان و بەکارهێنانی تورەکەی خام لە جیاتی کیسەی نایلۆن وەکو جێگرەوەی کیسەی نایلۆن، و هەروەها قەدەغەکردنی بەکارهێنانی کەرەستە پلاستیکەکان بە هەموو جۆرەکانی لە خواردنگە و کافتریا و شوێنە تایبەتەکان بۆ فرۆشتنی خواردنەوەکان، و دەبێ خاوەنی ئەو شوێنانە قاپ و پەرداخی شوشە و کەوچکی ئیستیل بەکاربێنن لە جیاتی کەرەستە پلاستیکەکان. هەروەها لە کوردستانا با بڵێین هەر کەرەستەیەکی پلاستیکی کۆمەڵێک ژمارەی لەسەرە، بۆ کوردستان هەموو جۆرەکانی ئەو ئەوانەی کە ژمارەکانی لەسەرە هەمووی هاوردە ئەکرێ، کە لە زۆرێک لە وڵاتەکانا ئەو کەرەستە پلاستیکانەی کە هەندێک ڕەقەمی لەسەرە ئەمانە ئەبێ قەدەغە بکرێن، ئەسڵەن نابێ هاوردەی کوردستان بکرێن، چونکە ئەمە هەم بۆ ژینگە زیان ئەگەیەنێ و هەم بۆ تەندروستی مرۆڤەکانیش. و بۆیە ئێمە لە خاڵێک ئاماژەمان بەوە کردووە کە قەدەغەکردنی بەرهەمهێنان و هاوردەکردنی خۆراک خۆراکی لە پلاستیک نراو لەو کەرەستە پلاستیکانەی کە ژمارەیان لەسەر نییە و لەگەڵ ژمارە 3 لەگەڵ ژمارە 6 و 7 و تا ژمارە 7، چونکە ئەمانە زیانی زۆریان بۆ تەندروستی مرۆڤ هەیە. و هەروەها دوای بەکارهێنانی ئەو خۆراک و خواردنەوەی لە کەرەستە پلاستیکی ژمارە 1 نراوە و لە ناو بتڵەکانە کەرەستەی لە شوشە نراون، ئەبێ بگەڕێنرێنەوە بۆ ئەو شوێنەی کە لێی بەرهەم هێنراون. بە تایبەت ئێمە ئەگەر تەماشا بکەی بەشێک لەو کەرەستانە لە دەرەوەی باشووری کوردستانەوە هاوردە ئەکرێن، بۆیە ئەبێ بگەڕێنرێنەوە بۆ ئەو شوێنەی کە لێوەی هاوردە کراوە. و بۆ ئەم یاسایە با بڵێین سزا دانراوە کە هەم سزای مادیە و هەم سزای حەبسکردنە، کە سەرپێچیکەرانی حوکمەکانی ئەم یاسایە سزا ئەدرێن بە بەندکردن بۆ ماوەیەک لە مانگێک کەمتر نەبێ و لە 2 ساڵ زیاتر نەبێ و غەرامەکردن لە 2 ملیۆن کەمتر نەبێت و لە 10 ملیۆن دیناریش زیاتر نەبێ. و جیا لەم پڕۆژەیە ئێمە ئەمڕۆ پڕۆژەیەکی ترمان پێشکەش بە نووسینگەی پەڕلەمان یان بە هەموو پەڕلەمانتارەکان فراکسیۆنی پەڕلەمانتارەکان کرد کە ئەویش با بڵێین کاری خۆبەخشییە لە باشووری کوردستانە. لە کوردستان کۆمەڵێک خەڵک هەن لە ناو ڕێکخراوەکان بە خۆبەخش کارەکەن و کۆمەڵێکی تر هەن لە ناو دامەزراوە حکومییەکانا کارەکەن. هەر یەکێک لەمانەی کە لە ناو ڕێکخراوەکان و لە ناو کەرتی حکومەت کارەکەن هیچیان بە پێی یاسا ڕێک نەخراون و هیچیان مافەکانیان پارێزراو نییە، کە ئەمە پێویست ئەکا بۆی قانوونێک هەبێ لە کوردستانا بۆ ئەوەی مافی ئەم کەسانە بپارێزێت و ئەرکەکانیشیان دیاری بکات. سەبارەت بەمە ئێمە بە ئامانجی ڕێکخستنی کاری خۆبەخشی لە دامەزراوە حکومی و ڕێکخراوە ناحکومییەکانا و هاندانی تاکەکانی کۆمەڵگا بۆ ئەنجامدانی کاری خۆبەخشی و پاراستنی ماف و دیاریکردنی ئەرکی خۆبەخش، بەم ئامانجانە یاساکەمان پڕۆژە یاساکەمان داڕشتووە. و هەروەها لە خاڵێکی ترا ئاماژەی پێوە بەوە کراوە کە ماوەی کاری خۆبەخشی بۆ ماوەیەکی دیاریکراوە کە کەمتر نابێت لە دوو ساڵ و زیاتر نابێت لە 2000 کاتژمێر. خۆبەخش ئارەزوومەندە کارە خۆبەخشیەکەی لە ماوەی چەنێکا لە ڕووی کات و لە ڕووی ڕۆژ و ساڵەوە بەجێ ئەگەیەنێت. وە هەروەها هاندانمان داناوە لە ناو ئەم پڕۆژەیە بۆ ئەو کەسانەی کە بە خۆبەخشی لە باشووری کوردستانا ئیش ئەکەن، بەخش هەر خۆبەخشێک بە سەرکەوتووی بتوانێت ئەو کارە خۆبەخشیە یان ئەوەی کە لە ناو یاساکە هاتووە جێبەجێ بکات ئەوا ئەبەخشرێت 100% لە کرێی پشکنین و چارەسەرکردن و نەشتەرگەری لە نەخۆشخانە و مەڵبەند و بنکە تەندروستیەکان وە هەروەها بەخشینی 75% لە کرێی خوێندن لە زانکۆ و پەیمانگە حکومیەکان. وە هەروەها ساڵانە پێویست ئەکات کە زانکۆ و پەیمانگە ئەهلیەکانیش بتوانن کورسی تایبەت دابنێن بۆ ئەو کەسانی کە بە خۆبەخشی کارەکەن و ئەو خۆبەخشانەی کە دانەمەزراون و بڕوانامەی تەواوکردنی کاری خۆبەخشی بەدەست ئەهێنن سوودمەند ئەبن لە فۆڕمی دامەزراندنی حکومی بە 10 خاڵ و گەر بەپێی پسپۆڕێکەی کە دامەزراوە یان لە ڕێکخراوێکدا کار بکات بە بواری کاری پسپۆڕێکەی بێت ئەوا لە فۆڕمی دامەزراندنی حکومیدا بە پێنج خاڵ بۆیان ئەژمار ئەکرێت. وە دیارە ئەم دوو پڕۆژەیە ئێمە بە پێویستی ئەزانین و بە گرنگی ئەزانین بۆ باشووری کوردستان و پێویست ئەکات کە پەڕڵەمانی کوردستان بتوانێت یان با بڵێین فراکسیۆنەکان بتوانن ئیمزای پێویستی بۆ کۆبکەنەوە و پێشکەش بە سەرۆکایەتی پەڕڵەمانی بکەن بۆ ئەوەی کە بیخەنە بواری بیخەنە دانیشتنەکانی پەڕڵەمانی کوردستانەوە و دەنگی لەسەر بدرێ بۆی بێ بە یاسا. ئێمە دوو شتێ، شتێک کە هەبووە، شتێک کە نەبووە. ئێمە ئێستا هیچ جۆرە پڕۆژەیاسایەک یان با بڵێین هیچ جۆرە یاسایەکمان نییە بۆ سنووردارکردنی بەرهەمێنان و هاوردەکردنی ئەو کەرەستە پلاستیکانەی کە لە کوردستانا هەن. بۆیە جارێ پێش هەموو شتێک پێویست ئەکات ئێمە یاسایەک یاخود ڕێنماییەکمان هەبێت کە ئیشی لەسەر بکرێت. و ئەوەیشی کە بەڕێزت ئاماژەی پێکەی دیارە ئێمە ئیشمان لەسەرەوە نەکردووە. گەر ڕاوێژ بە ئێمە بکرایە ئێمە پڕۆژەی ترمان هەبوو، بەدیلی زۆر باشتریشمان لەوە هەبوو کە ئێمە لە پێش چەند ساڵ لەوەوە ئێمە ئیشمان لەسەر کردبوو و لە هەندێک ناوچەش با بڵێین ئیشی لەسەر کرا. بەڵام ئەو کاتەی قایمقامیەتی سلێمانی ئەو پڕۆژەی ڕاگەیاند بە هیچ جۆرێک ڕاوێژی بە ڕێکخراوەکەی ئێمە نەکرد، بۆ ئێمە بەرپرس نین لەوە، ئەوە قایمقامیەتی سلێمانی کە ئەوان قەرارەکەیان نیە. ئێمە ئێستا بۆ نمونە بۆ نووسینەوەی ئەم پڕۆژە چەندین مانگمان پێویست بوو باشە و چەندین کەسی پسپۆڕ لە ناوخۆ و لە دەرەوەی کوردستانیش سوودیان یانی سوودمان لە تواناکانیان بینیوەتەوە و سوودمان لە زانیاریەکانیان بینیوەتەوە بۆ پێکهێنانی ئەم پڕۆژەیە، چونکە ئەم پڕۆژەیە تەنها بەس ئەوە نیە ئێمە لەسەر کاغەزێک شتێک نووسراوە پێشکەش بکرێت. ئێمەمان توانی وەکو یاداشتێک پێشکەشی بکەین، ئەسڵەن بڵێین داوا ئەکەین کە شتێکی وا هەبێ، بەڵام نا، ئێمە خۆمان بە کرداریەن بە عەمەلیەن ئیشمان لەسەر ئەمە کرد کە بۆ ماوەیەکی چەند مانگی ئێمە پڕۆژەیەکی تێر و تەسەل ئامادە بکەین و پێشکەش بە فراکسیۆنەکانی پەڕلەمانی بکەین و ئیتر ئەم تۆپە با بڵێین ئێستا لە ساحەی ئەندام پەڕلەمانەکانە، ئەگەر ئەمانیش ئیمزای پێویستی بۆ کۆبکەنەوە بیخەنە بەرنامەی کارەوە بێتە قانوون، ئەو کاتە جێبەجێکردنەکەی دێتەوە بۆ ناو حکومەتە خۆجێیەکان کە ئەوان بەرپرسن لە جێبەجێکردنی. دیارە دەزانی یەکەم شت. پرۆ یا با بڵێین ئاژەڵانی بێ پەناگە، ئەم ئاژەڵە بێ پەناگانە وەکو چۆن هەر مرۆڤێک مافی ژیانی هەیە بە هەمان شێوە ئاژەڵانەش مافی ژیانی هەیە. بۆچی ئاسایە لە ناو ناوەندێکی شارا چەندین مرۆڤی جیاواز ببینی بۆچی ئاسایی نیە کە تۆ چەند ئاژەڵی بۆ نمونە بێ پەناگە ببینی؟ وەکو چۆن من مافی ژیانم هەیە بە هەمان شێوە سەگێک، گوێدرێژێک، پشیلەیەکیش مافی ژیانی هەیە و پێویستە وەکو چۆن حکومەتیش بۆ نمونە بەرپرسیارە بەرامبەر بە ژیانی من وەکو هاوڵاتیەک بە هەمان شێوە بەرپرسیارە بەرامبەر بە ژیانی ئەو ئاژەڵانەش. ناکرێ حکومەت تەنها بەس بەرپرسیار بێ بەرامبەر بە ژیانی مرۆڤەکان، بەڵام بەرپرسیار نەبێ بەرامبەر بە ژیانی ئاژەڵەکان. ئێمە لەو پڕۆژەیە، پڕۆژەیەکی تەواو کاملە و سوودمان لە تەجروبەی ئەو وڵاتانەش وەرگرتووە کە دۆستی ئەو ئاژەڵانەن. لەناو ئەم پڕۆژەیە ئەوە خراوەتە ڕوو کە لەسەر ئاستی پارێزگاکان، لەسەر ئاستی هەر پارێزگایەک پێویست ئەکات کە پەناگەیەک دروست بکرێت و لەناو ئەم پەناگەیە هەموو ئاژەڵەکانی ئەو سنوورانەی کە لە ناحیە، گوند و قەزاکان و ناو ناوەندی پارێزگاکانیش بهێنرێنە ناو ئەو shelter ەوە و دواتر ئەمانە نەشتەرگەریان بۆ ئەنجام بدرێن نەزۆک بکرێن و چارەسەری پێویستی تەندروستیشیان بۆ بکرێت بۆ ئەوەی ئەو واتە زیادکردنیان سنووردار بکرێت لێرانە ئەمە بوەستێنرێت و هەموو ئەو ئاژەڵانەی کە هەنە ئەبن بە هەڵگری ناسنامەیەک یاخود تۆمار ئەکرێن و ئەمە ئێمە چیمان کرد ئێمە هەموو ئاژەڵەکانمان لەسەر شەقامەکان کۆکردەوە هێناومانە ناو پەناگەیەکەوە. و دواتریش هەموو ئاژەڵەکانمان نەزۆک کرد بۆ ئەوەی ڕێگە لە زیادکردنیان بگرین و ئەمە دوو هەنگاوی زۆر زۆر گرنگن و بە خۆشحاڵیەوە ئێستا ڕێکخراوی پاکۆ یانی زۆر جار قسەکان ئەوترێ کە ڕێکخراوەکان بەس تەنها دروشم و قسە و ئەو شتانە نەخێر وا نیە ئەو ڕێکخراوانەی کە ڕێکخراوی جدین و بە جدیەوە ئەم قەزیانە وەرەگرن بە کردار ئیشیان لەسەر ئەم پرۆسەیە کردووە. ئیشی ڕێکخراوی پاکۆ بەبێ ئەوەی هیچ جۆرە پاڵپشتیەکی مادی هەبێ بەبێ ئەوەی کە بۆ نمونە حکومەت هیچ جۆرە پاڵپشتیەکی مادی کردبێ و ڕێکخراوی نێودەوڵەتی fund ی دابێ پێی، ڕێکخراوی پاکۆ لە ماوەی تەنها چەند مانگی ڕابردووە زیاتر لە 100 سەگی لە ناو سنووری پارێزگای سلێمانیە نەزۆک کردووە، بۆ ئێمە پڕۆژەیەکی زۆر زۆر گرنگە، ئەگەر پاڵپشتی زیاتری ڕێکخراوی پاکۆ بکرێت ئەتوانرێت سەگەکانی تریش نەزۆک بکرێت و ڕێگە لە سنووردارکردنیان بکرێت بۆی زیاد نەکرێت. دیارە زانی یەکەم شت سەبارەت بە پرسیاری یەکەم ئێمە لە ڕاستیا داوامان لەوان نەکرد کە لەگەڵمان بەشدار بن چونکە ئێمە پڕۆژەیەک یانی بەوانمان پێشکەش کردووە بۆ ڕایشی و ڕای گشتیشی ڕاگەیەنین. و سەبارەت بە خاڵی دووەمیش ئەوان بە هەموو شێوەزێک یانی پاڵپشتیان لە پڕۆژەکە کرد وەکو هەموو جارەکانی تر وتیان پڕۆژەکە گرنگە و پڕۆژەکە پێویستە بۆ کوردستان و بە دڵنیایەوە پاڵپشتیان پاڵپشتی لە پڕۆژەکە ئەکەین بەڵام ئەوان ئاماژەیان بەوەش کرد کە ئێستا وەرزی یاسادانان نییە بۆ ئێمە چەند مانگێکی تر دوا ئەکەوێ بەڵام لە دوای ئەو چەند مانگەی کە تێپەڕێت و وەرزی یاسادانانی پەڕلەمان دێتە پێشەوە ئەوان واژۆی پێویستی بۆ کۆکەنەوە و پێشکەش بە سەرۆکایەتی پەڕلەمانی کوردستانی ئەکەن. وە جێبەجێ کردنی ئەمە لە دەسەڵاتی ئێمە نییە، یانی ئەمە ئیشی پەڕلەمان و ئیشی حکومەت و ئەو شتانەی ترە، ئێمە ڕێکخراوێکی قازانج نەویستین و خۆبەخشانە لە بواری یاسا و پەروەردەی ژینگە کارەکەین، پڕۆژەمان نووسیوە و پێشکەش بەوانمان کردووە، ئیشی ئەوانە کە ئەوان ئیش لەسەر ئەم لایەنە بکەن.